سڵاو دابان ئەمینتان لەگەڵ channel ی دابانس Universe م. لە ساڵی 1978 لە مانگی 6 گەنجێک بە ناوی ستیڤن هێکس کە لە ویلایەتی ئۆهایۆ دیار نامینێت. دایک و باوکی پێیان ئەتیادی کە شتەکە لەوانەیە کاتی بی و بەخۆی بە دیارەکەی. دوای ئەوە زۆر زۆر بە دوای دەگەڕێن و زۆر زۆر بە دوای دەگەڕێن، نایدۆزنەوە، ئەتا دەبێتە ساڵی 1991. ئەو کات بۆیان بە دیارەکەوی کە ئەو کەسە، ئەو گەنجە مردووە و پارچە پارچە کراوە لەلایەن جێفری دامەر. جێفری دامەر ئەو زنجیرەی کە لە نێتفلیکس دەرچوو کە باسی چیرۆکی حەقی جێفری دامەر دەکاتن، کە یەکێک بوو لە پیاوکوژ و نەفەرکوژە بەناوبانگەکانی ئەمریکا کە نەفەری دەکوش، خاصەن ڕەشپێست و زائیدەن کوڕ، بە هەموو شێوەیەک لە شێوەکان پارچە پارچەی دەکردن، یانیش پێست جسمی هەڵدەگرتن، دوای ئەوە جنسی لەگەڵ دەکردن و سێکسی لەگەڵ دەکردن، یانیش هەموو پارچە پارچەی دەکرد و ئێسکەکانی هەڵدەگرت و وەک souvenir ێک بۆ خۆی بۆی نەفسیەن دڵی خۆش کاتن. تەبان لەو ڤیدیۆ باسی ئەوتان بۆ دەکەم ئەو کەسانەی ئەو psychopath انە و ڕۆڵیان چ بۆ لە سینەما و لە هەمان کاتدا چ شتێکی خۆشمان بینیوە یان چ شتێک پێتان دەڵێم تەماشەکەن کە باسی psychopath دەکاتن بە شێوازێکی تۆزێک تایبەت و جیاواز، هەم لە ڕووی قسەی، لە ڕووی چیرۆکی ڕاستەقینە، هەم لە ڕووی چیرۆکی خەیاڵی. تەبان psychopath ئەو کەسەیە کە علمیەن کە ئیسپات کراوە، proof کراوە کە کەسێکە بە تەواوەتی narcissistic personality disorder ی هەیە، کە ئەوانە پێی دەڵێن نەرجسی، کە ئەوانە لە حەد بەدەر ڕایان لە خۆیانە، لە حەد بەدەر خۆیان پێڕاستە، لە حەد بەدەر دائیمەن خۆیان حەز دەکەن سەر و هەموو نەفرێکی ترن و لە هەمان کاتیشدا دائیمەن حەز دەکەن زوڵمیان لێکراوە. ئەوان لەو ئەو شوێنە نینە کە لی دەژین، یان ئەوان ئی ئەو کەسێکی تایبەتن، بۆیە هیچ یاسا و ڕێسایەک لەسەروان تطبیق ناکرێت. یاسا و ڕێسای وان ئەو شتەیە کە خۆیان دایدەنێن لە مێشکی خۆیان و دروستی دەکەن و تطبیقی دەکەن بە هەموو شێوەیەک لە شێوەکان. طبعا تۆ چۆن بزانی کەسەکە psychopath ە یان psychopath نیە؟ ئەوە شتێکی معقد و دوور و درێژە. بەس لەو ڤیدیۆیە بۆتان باس دەکەم کە ئەوانە ئاڕازەکانیان چۆن، یان چۆن تعامل دەکەن، یان چۆن تعامل لەگە خەڵک دەکەن. یەکێک لەوەی کە بە شێوازی ئەوەی کە تعامل لەگە خەڵک دەکەن، ئیتر هەموو تقریبا هەموو لەشیان و هەموو گیانیان و هەموو قسەیان درۆیە. تر ئەوەندە درۆ دەکەن، ئەوەندە درۆ دەکەن، ئەگەر بۆ 2-3 ڕۆژ پاشەوەی بچی لێیان پرسیەوە نەفسی چیرۆک کە بۆی باسکردن، نەفسی چیرۆک بۆ دەگێڕێتەوە بە شێوازێکی جیاوازتر و تایبەتتر، لەبەرەوەی ئەو ئەوەندە درۆی کردووە چیرۆکە ڕاستەقینەکەی بیر نەماوە کە گێڕاوێتیەوە، کە ئەویش لە ئەسڵ و ئەساسەوە هەر درۆ بوو. ئێستاش کە چیرۆکێکتر بۆ دەگێڕێتەوە هەر درۆیە، درۆ لەسەر درۆ لەسەر درۆ لەسەر درۆ. بۆیە دایمەن ئەوانە وا هەست دەکەن هیچ شتێک لەسەروان نابی تەطبیق بکرێت، لەبەرەوەی ئەوانە لەو کەونەی بە غەڵەت هاتوون، لەبەرەوەی ئەوانە سەر و هەموو خەڵکێکی ترن. بۆیە زۆربەیان تایبەتن لە تعامل، تایبەتن لەوەی کە چۆن تعامل لەگە خەڵک دەکەن و خەڵک چۆن تعاملیان لەگەڵ دەکەن، چونکە بە هەموو نەوعەک لە نەوعەکان ئەوانە پێتێک دەچن بۆ شێوازی تەقلیدی و ڕۆتین و ئەو شتانە. ئەوانە حەزیان لە شتی مغامەڕێ، حەزیان لە شتی تازە تاقیکەن و حەزیان لە شتی extreme تاقی بکەن و یعنی شتی ئەو پەڕی ئاخر حەد کە مرۆڤ هەست یعنی ناتوانانی لەبەر هەر هۆکارێک بی، هۆکارەکە دینی بی یان هۆکارەکە ئەخلاقی بی یان هۆکارەکە نەفسی بی، دەرونی بی، ناتوانین تاقیکات ئەو حەزی لێ ئەو شتە تاقی بکاتەوە و لێشی باش بی نەکرد تاقیکاتەوە. بۆیە زۆربەشیان ئەوانە personality disorder، social anxiety، personality social anxiety disorder، یانێ زۆر حەزیان تێکەل خەڵک بن، بڕۆی هەموو خەڵکیان پێکەرە و خۆشیان لە حەد بەدەر پێ عاقڵە. طبعا یەکێک لە شتەکانی تر کە هۆکارەکان کە بەپێی research و بەپێی ئەوە کە تا ئێستا بە حدەکی زۆر ئیسپات کراوە کە ئەوانەی کە psychopath ن یان ئەوانەی کە تووشی ینی بۆ نوعی تعامل دەکەن و لە مستەقبل لەوانەیە مجرمێکی زۆر زۆر گەوریان لێ دروست بیتن، ئەوانە زۆربەیان کێشەی عاتفیان هەبوو بە منداڵی. بە منداڵی ئەو هەست و سۆزەیە پێویستی کە دایک و باوک بداتە منداڵەکان نیان دایتی. زۆربەیان مشکلیان هەیە، هەست و سۆزیان وەرنەگرتێ، بۆیە کە شتێک حەزیان لێ ئی خۆیانە، کە شتێک هیچ شتێکیان باسانی وەرنەگرنەوە، بۆیە کە شتێک وەردەگرن حەزیان لێ لە دەستیان نەچی بە هیچ شێوەیەک لە شێوەکان. ئەگەر بێنە سەر چیرۆکی ڕاستەقینی جێفری دامەر، کە جێفری دامەر داچی نەخۆشی ئەوەی هەیە، باوکی کیمیاییە کە زۆربەی کات لە دەرەوەی ئیش دەکات و داکی کە نەخۆشی خەمۆکی هەیە، depression ی هەیە، زۆربەی کات ئاگای لە ماڵ نییە. ئیتر بۆیە ئەو کوڕە بە تەواوەتی هەست بە تەنیایی دەکاتن، هەست بە تەنیایی دەکات. طبعا ئەو قسەی ئەوی یەکەم جار بۆ باسکردن ئەو گەنجەی لە ئۆهایۆ، ئەو گەنجە کە یەکێک بوو لەو 17 کەسێک کە کوشتیتی، دوای ئەوەی کە جێفری دامەر کە ساڵی 90ەکان دەگیری و اعتراف دەکاتن و دەست دوای ددانی دەدۆزنەوە لە گەندێک پارچەی ئێسک کوشتیوە. ئەوە لە چەوە دروست دەبیتن؟ لەبەر ئەوەی کە پێی دەڵێ، ئەو گەنجە پێی دەڵێ ئەمن دەڕۆم، واز لێ دێنم. ئیتر لەوێەوە پێی قبوڵ ناکرێ کە ژیانی بگۆڕێکێک واز لێ بێنن، چونکە زۆربەی ئەوانە یان لە منداڵیەوە داک و بابیان لێک جودا بوونەوە و لێ دوور کەوتینەوە، بە تەنیا ژیاون، یان لەگە یەکێکیان ژیاوە یان یەکێکیان زۆر خراپ بوو لەگەڵیان، بۆیە نەفەر لە ژیانیان دەرچووە یان شتێک لە ژیانیان دەرچووە، بۆیە ئەوها بۆ نوعی وایان لێ هاتوو. ئیتر بۆیە پێیان قبوڵ ناکرێت بە هیچ نەوعێک لە نەوعەکان کە شتێک لە ژیانیان دەربچیتن. طبعا جێفری دامەر بە تەواوەتی زۆربەی ئەو مجرم ئەو جەریمانەی کە دەیکاتن لەوێندەر، زۆربەیان ئەو کەسە دەیەوێ بڕواتن یان وازی لێ بینیتن. ئیتر ئەوە بۆیە پێی قبوڵ ناکرێت. کردن و حەزی لێ کۆنترۆڵی تەواوی ئەو کەسە بکاتن، حەتا دوای مردنیش حەزی لێ پارچەێک کەللەی سەری یان ئێسکی یان گۆشتی هەر لای خۆی بمینێتن و یان بیخواتن بۆی هەست بکاتن ئەو کەسە ملکی ئەوە، بەشەکە لەو، ناتوانێ لێی جیا بێت و ناتوانێ لێی دوور بکەێت و ئەتا ماوە ئەو کەسە ملکەچە بە جێفری دامەر. تەبعەن لە زنجیرەکە لە ڕووی psychologically زۆر زۆر ئەو شتانەی تێدایە، بەس لە هەمان کاتیشدا زنجیرەی تر هەیە، بۆ نمونە ماوە کە شتێکی خەیاڵیە باس psychopath ەکان دەکات کە جینەکەیە، ئەو جینە ئەگەر لە بابەکە psychopath بی most probably زۆربەی جار منداڵەکەش هەر ئەو جینەی دەبیتن، ئەوانە لە مستەقبەل هەر دەبنە پیاوکوژ، دەبنە psychopath. بۆیە لەوێندەر بە شێوازێکی خەیاڵی باس دەکاتن، بەس باس هەموو سیفەت و تایبەتمەندیەکانی psychopath ی تێدایە، کەرەکتەرەکان کە پێشان دەدا کە یەکێک psychopath ە لێ نەفەی دەکوژی کە چەند خۆی پێ ڕاستە و چەند سیقەکی خەیاڵی بە خۆیتی دائیمەن هەست دەکاتن ڕاستە بە هیچ نەوعێک غەڵەتی نەکردووە و غەڵەتیش ناکاتن و لە داهاتووش غەڵەت ناکات. تەبعەن لەوێندەر لەو مسەلسەلە بە تەواوەتی تێدایت و لە هەمان کاتیشدا بۆ نمونە فلیمێکی تر وەکو فلیمی Seven کە کیڤن سپەیسی لەوێندەر psychopath ێکی تەواوە کە فلیمی فلیمەکی ساڵی نەوەتەکانی دیڤد فینچەرە کە لە براد پیت و مۆرگان فریماین تێدایە. بۆ ئەو کەسانی کە تا ئێستا نەیاندیتە یەکێکە فلیمە هەرە عەجایبەکان کە ناوی Seven ە، باسی ئەو حەوت گوناحی دەکاتن کە لە ئایینی مەسیح هاتووە. ئیتر لەوێندەر کە کیڤن سپەیسی بە هەموو شێوەیەک لە شێوەکان psychopathy خۆی پێشان دەداتن. بۆیە psychopath ئەتا ئێستا هەم لە ڕووی چارەسەر و عیلاج و ئەتا ئێستا عیلاجەکی وای نییە، لەبەرئەوەی ئەو عیلاجانەی کە دەدرێتە ئەو نەخۆشانە زۆربەیان عیلاجی دەروونین یان چارەسەری دەروونین، زیاتر دەگاتە 5 ساڵ، زیاتر بۆ 10 ساڵیش دەبی ئەو دکتۆرە دەروونیە لەگەڵ ئەو نەخۆشە psychopath ە دابنیشن و مناقشە لەگەڵ یەک بکەن و قسە لەگەی بکەن بۆی بتوانی ئەو کەسە دووبارە متمانە پەیا بکات و هەست بکاتن ئەوی لە دەوروبەرتی بەجێ نایەڵی و ئەگەر بەجێشی بێڵن ئیعتیادیە. دونیا پڕە لەوەی کە نەفەرێک بەجێ دێڵی نەفەرێک تر دێتە شوێنی، زۆر ئیعتیادیە، کەس بە تەنیا نابی لە ژیان. ئیتر یەکێک لە ئەوەکان کە سیفەتەکانی psychopathy کە بۆی هەست بکاتن کە متمانە هەیە و کەس لە دەوروبەری وازی لێ ناینی. لەمان کاتدا چارەسەری دەرمانیش هەیە کە چارەسەری کە موهەدی و شتی وای زۆر دەدرێتێ بۆی بتوانن کۆنتڕۆڵ لەسەر هەموو ئاکشنەکانی بکەن و وەکو وابی یعنی بە زیندووی بینوێنن، یعنی کابرا هەم بە خەبەرەوە هەم خەیاڵ بە خەیاڵ ڕۆیشتێ، لەبەرەوەی ئەوەندە منەومیان دایتی، ئەوەندە موهەدیان دایتی، ئاگای لە خۆی نیە، تاقەتی نیە بجولێتن. کە ئەو کەسانە خەیاڵێکی زۆر زۆر فراوان و تایبەتیان هەیە، یعنی بە خەیاڵی خۆیان دەگەنە هەموو حدێک بەبێ ئەوەی هیچ ڕێگرێک هەبی بۆیان. بۆیە زۆر ئیعتیادە لای کەسەکەی بکوژی، پاش کوشتن تەعەدای سێکسی لەگەڵ بکاتن و ڕسمیشی بگریتن و دوای بشی خواتن و بە تەبیعیش بێتە دەرەوە لەگەڵت و زۆر زۆر ئیعتیادی تەعامول بکا، لەوانەیە مودیری تۆش بی و باشترین مودیریش بێ و support ت بکا و یارمەتیت بداتن و لەمان کاتدا و ژیانێکی ڕۆژانەی خۆی وا پێشان دەداتن کە full تەبیعیە. تەبعەن ئەو هەمووی تەمسیلە، لەبەرئەوەی ئەوانە ئەو ژیانە تەبیعیەی خۆیان ئەو ڕۆتینەیان پێی هەزم ناکرێت، لەبەرئەوەی ئەوانە هەست دەکەن فەوق ئەوەی سەروو بەشەرن، بەس بۆی بتوانن حیمایەتی خۆیان بکەن بۆیە ئەو ژیانە ڕۆتینیەی هەڵدەبژێرن کە هەموو شتێک perfect ە، کەس خەڵک شک ناکا، کەس شکەکی نیە بۆیان کە ئەوانە قاتلی متسلسلن، وەکی عەڕەبی گۆتەنی یان بە ئینگلیزی serial killer ن یان بکوژی نازانم بە کوردی پێ بەردەوام یان شتێکی ترە، بۆی ئەو هەستە بە تەواوەتی لای تۆ دروست بی کە ئەتۆ بە تەواوەتی safe ی یان لە ئەمانی یان هیچ کێشەکت نییە لەگەڵ وانە. تەبعەن لەو ڤیدیۆ هەر بۆیە حەزم کرد تۆزێک هەندێک شتی نەخۆشیەکی تێکەڵ کەم و لەلای عەلمیەن و لە هەم لە ڕووی سینەما و ئەو شتانەوە ئەو نوعە ڤیدیۆیانە هەوڵ دەدەم زیاد دەکەم. ڤیدیۆیەکی ترم دروست کرد بوو لەسەر ئەوەی نەخۆشیە دەروونیەکان لە سینەما مەجموعەن، ئەویش باسی شیزۆفرینیام دەکرد لێرە هەم هەمان کاتدا ئەوەش هەر نەخۆشیەکی دەروونیە لە سینەما. ئیتر ئەو شتانە زیاد دەکەم و نمونەی فلیمتان بۆ دێنمەوە کە باسی ئەو نەخۆشیە بکاتن یان زنجیرەتان بۆ دێنمەوە. تەبعەن شتی زۆر زۆر زیاتر هەیە بەس ئەو سێ شتەتان بۆ باس دەکەم. ئەگەر حەزتان لێ زیاتر باسی ئەو نەوعە نەخۆشیەی psychopath تان بۆ بکەم و چ فلیم و زنجیرێک لەسەریتی لە comment بۆم بنووسن. هەروا لایک و ڤیدیۆی لایکی ڤیدیۆیەکە لەبیر مەکەن لەگەڵ subscribe ی channel ەکە. ڤیدیۆی زۆر زۆر خۆش بەڕێوەیە. خواتان.